هیوادارم لەگەڵ هاوژینەکەمدا بەخاکم بسپێرن. ئەمە دوامین وەسیەتی خالد یونس بوو لەسەر گۆڕی هاوژینەکەی سەوسەنی هاوژینی لە شەوی یازدە لەسەر دوازدەیەم مانگە لە ڕێگای چوون بۆ ماڵاوایی بە شودانی خوشکەکەی لە ناحیەی زاویتە تووشی ڕووداوێکی هاتوچۆ بوو. بەو هۆیەوە گیانی لەدەستدا و کچەکەشی بەسەختی بریندار بوو. ئەم ڕووداوە بۆ خالید زۆر سەخت بوو. تەنیا دوای دوو ڕۆژ لە دووری هاوژینەکەی لە ماڵەکەی خۆیدا نزیک لە پرسەکەی بە گولەیە کۆتایی بە ژیانی خۆی هێنا. خالد یونسی تەمەن 35 ساڵ و سەوسەن حوسێنی تەمەن 30 ساڵ لە دوای 12 ساڵ لە هاوسەرگیری کردن خاوەنی سێ منداڵن. یەکێک لە منداڵەکانیان نەخۆشی فلیجی مێشکی هەیە و یەکێکی دیکەشیان لە ڕووداوەکەدا بەسەختی بریندار بووە کە تەمەنی تەنە 8 ساڵانە. بەوتەی پزیشکان دۆخی تەندروستی باش نییە و ئێستا لە نەخۆشخانە لەژێر چاودێری پزیشکیدای. کەسوکاری خالید و هاوژینەکەی دەڵێن ئەوان دوو هاوژین بوون بە درێژایی 12 ساڵ پێکەوە بوون. هەموو کات وەک ئەوەی تازەیەکیان ناسیبێت تا مەزرۆی بینینی یەکتر بوون. بەردەوام خەونی ئەوان ئەوە بوو بە یەکەوە بن، چونکە هیچ کاتێک لە یەکدا نەبڕاون. خالد و سەوسەن دانیشتووی گوندی بلانن لە ناحیەی تروشی سەر بە قەزای شێخان، هەر لە گۆڕستانێکی ئەو گوندە تەرمی هەردووکیان پێکەوە لە تەنیشتێک بە خاک سپێردان. لە دوو ڕۆژی ڕابردوودا چوار ڕووداوی هاتوچۆ لە سنووری پارێزگای دۆک ڕوویانداوە. بەهۆیەوە دوو کەس گیانیان لەدەستدا و پێنج کەسی دیکەش بریندار بوون. ڕووداوەکانی هاتوچۆ بۆ کاری سەرۆکی مردن لە هەرێمی کوردستاندا دەنرێت. بە پێی ئامارەکانی هاتوچۆی هەرێم بە تەنها لە ساڵی 2020دا 2897 ڕووداوی هاتوچۆ ڕوویانداوە. لەو ژمارەیەش 432 کەس گیانیان لەدەستداوە.